سەربازێکی فەڕەنسی دەڵێ کاتێک کە جەنگمان دەکرد لەگەڵ مەغریبدا شتێکی سەرسوڕهێنەرم بینی شەرم و حەیا زۆر گرنگە بۆ ئافرەت بۆ پیاویش بە هەمان شێوە بەڵام ئەگەر ئافرەتان ڕاستکەن ئا ئاوا دەستی خۆیان نەکەنەوە پیاو حەدی چێ نزیکان نەکەوێت بەڵام ئەگەر وا نەزانن کە دەڵێم ئەو قسەیە دەکەم یانی پیاوەکان شەریفن نە ئەو پیاوەی کە زینا دەکا زۆر لەوان خراپترە چونکە ئەوی ژن و خێزان و منداڵی هەیە ئەبێ ئاگداری خۆی بێت شەرەف و ناموسی خەڵکی تۆپ نییە یاری پێ بکەی ڕۆژێک دێک خوای گەورە تۆڵە لە خۆشت دەکاتەوە ئەم سەربازە فەڕەنسیە دەڵێت شتێکی سەیرم بینی لە یادەوەریەکانی خۆیدا باسی دەکا دەڵێ کاتێک کە ڕۆشتینە ناو هەندێ دێوە هەندێ لە دیهاتەکانەوە کە شەڕمان دەکرد ئەڵێ چەند جار ئافرەتی موسڵمانم دەبینی ئافرەتی موسڵمان بە حەیا و بە شەرم ئەڵێ کاتێک کە دەڕۆشتین بۆی بیگرین و زینای لەگەڵا بکەین و بەدڕەوشتی لەگەڵا بکەین ئەڵێ ڕای ئەکرد بۆ گەوڕەکە گەوڕەکانیان شوێنی حەیوانەکان ئەڵێ هەموو گیانی خۆی سواقەدا بە پاشەڕۆی ئەو ئاژەڵانە بۆ ئەوەی ئەو ئافرەتە خۆی بپارێزێ سەربازەکە کە دەڵێ دەمانبینی هەموو گیانی پاشەڕۆیە پاشەڕۆی ئاژەڵی کردووە بە هەموو گیانی خۆیدا پیسی کردووە تەنها لەبەرەوە شەرەف و ناموسی خۆی پارێزێ ئێمەش قێزمان لێ کرد و وازمان لێ دەهێنا کوا ئەو شەرم و حەیای کە جاران شانازیمە پێوە دەکرد کوا چی بەسەر هات شەرم و حەیا بۆ گرنگە ئەگەر ئافرەت مەبەستی نەبێ پیاو ناتوانێت نزیکی بکەوێتەوە تەنها لە پێناوەی شەرەفی خۆی بپارێزێ هەموو گیانی خۆی دەکاتە ناو پاشەڕووی ئاژەڵەوە ئافرەتیش هەیە ئاوایەکی بۆ کە دێ بۆ لات پیاویش هەیە بە هەمان شێوە خوای گەورە نمونیان زۆر نەکا و هیدایەتیان بدات.